ان کسانی نناسراو و سوتیندراو بهوی واجوری بر و برو یاری ددر بتواوی سوتان هو بین هشتنی تاوانکانیش لبن کی پولیسی ازالی رای گیان سوتان دنکا با انقصد انجام دراو جگری بر و بری پرورده کرکوچی شامجه با دکات سوتان دنی خویندنگا کن لکرکوک چند جار که دوباره دبیت و پیویست با پرستنیان وزارتی نوخوی عراق پولیس با خویندنگا کن دبین بکت بۆجاری دووەم خوێندنگەی ئامادەیی ئازادی کوڕانی سەر بە پەروەردەی کەرکووک دەسوتێنرێت جێگری بەڕێوەبەری خوێندنگاکەش ئاشکرای کرد هۆبەی نهێشتنی تاوان لە بنکەی پۆلیسی ئازادی پێی ڕاگەیاندوون دوای لێکۆڵینەوە دەرکەوتووە تاوانەکە بەهۆی شۆرتی کارەباوە نەبووە بەڵکو چەند کەسێک بەمەبەست سوتاندویانە جێگری بەڕێوەبەری خوێندنگاکە ئەم جۆرە هەوڵانەشی بۆ لاوازکردنی خوێندنی کوردی لە قەڵەمدا خوێندنگەی ئامادەیی ئازادی کوڕانا دووەم جارە ئەم خوێندنگایە ڕۆبەڕووبنەی سوتان دەبێت زیاتریش تاکیدیان کەوتە سەر ئەو دوو ژوورەی کە با بڵێن ژووری بەڕێوەبەر و یاریدەدەرەکانە کەوا هەموو وەثائق و سجلات و شتی مەکتەبەکەی خاصی تیایە بە جەریمەیەکی منەڤەم کراوە یعنی نهێشتنی تاوانیش هات عەنقەستە بەدەستی عەنقەستە ئەمە تەماسی کارەبا نیە من وا تەسەوڕ دەکەم کەسانێک کە چاوێن بە پێشکەوتنی مەکتەبە هەڵنەیە چونکە مەکتەبێکی دراسی کوردیە لە پێشکەوتندایە ئەو ڕۆژە دوو خوێندکارمان یەکەمەکانی کەرکووک بوون خەڵات کران لەلایەن کۆمەڵی خوێندکارانی کوردستان و بەڕێوەبەریەتی پەروەردەی کەرکووک من وا تەسەوڕەکەم ئەمە جیاوازی نییە لەگەڵ ئەو دەسانەی کەوا تەقینەوە کەن یان تیرۆرەکەن ئەیانەوێ خوێندنی کوردی لەم شارە لاوازکەن بێ ئومێدی کەن جێگری بەڕێوەبەری گشتی پەروەردەی کەرکووکیش وتی حاڵەتی سوتاندنی خوێندنگا لە شاری کەرکووک چەند جارێکە دووبارە دەبێتەوە بۆیە بە پێویستی دەزانین وەزارەتی ناوخۆی عێراق پۆلیس بۆ خوێندنگاکان دابین بکات وتیشی جێگەی داخە جگە لە بینای پەروەردەی گشتی کەرکووک سەرجەم خوێندنگا و فەرمانگەکانی سەر بە پەروەردە بێپاسەوانن حاڵەتی سوتانی بینای قوتابخانەکان نە جاری یەکەم و نە پێم وایە من دوا جارە بێتن جگە لە دیوانی بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی کەرکووک کە پاسەوانی هەیە یەک بینامان یەک قوتابخانەمان یەک خوێندنگامان یەک بەشمان کە بەشی زۆر گرنگن لەم شارەیە بەڕاستی پاسەوانیان نیە داواکارین هەروەک جەنابی پارێزگاریش لەم ڕۆژانە داواکاری ئەو داواکاری بەرزکردووە بۆ وەزارەتی ناوخۆی عێراق کە پاسەوان بۆ ئەم دامودەستگا گرنگانە دابینکە ئەگەر ئەو پاسەوانانی لە کەرکووکا تەبیعی کە پێڵەن حیمای منشئات ژمارەیان بەراورد کەی لەگەڵ بچووکترین شاری عێراقا ڕەنگە نەگاتە نیوەی ئەو پاسەوانانەی هەیە لە شارەکانی تر لا ڕۆژی 26 مانگی ئایاری ڕابردوودا ژووری یاریدەری بەڕێوەبەری هەمان خوێندنگە سوتێنرا کە دەفتەری تاقیکردنەوەی خوێندکارانی تیادا بوو بۆ دووەم جار لەم ساڵدا خوێندنگەی ئازادی کوڕان دەسوتێنرێت لە پرسیارانی پەروەردەییش بە پێویستی دەزانن پۆلیس بۆ خوێندنگاکان دابین بکرێت هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک بە دروشمی نابۆ تێکدانی گڵکۆی شێرکۆ بێکەس